لە ساڵی 95 بەس خۆم و مێردەکەم بووین مناڵەکان ورد بوون لە قوتووی شیرە دەستمان پێکرد قوتووی شیری مناڵان دوایی کەم کەمێکی تر ئەم هینە کیسانە داهات کەڕی خەریکی ئەوە بووین لە حەوشە دروستمانە کرد لە ماڵە دوای ئەوەی تر براکەی وتی وەرنە لای من لە سەرۆ بووین لای خانووی براکەی لە سەرۆ لەوێ یەک دوو ساڵێکیش لەوێ کردمان ئیتر دوایی وتی بەشتانە ئێمە هاتینە خوارۆ ئەم ئەرزانە هی دایکی بوو بەشانەیەن و لێرە هەر بەهین لایلۆن بێتی لایلۆن و قامیش دوای بینێکیش بەهین کردمان دوای قامیشەکە کردمان بە شیشی مسەلح بە شیشی مسەلح جەمەلۆنمان دروست کرد کە دروستمان کرد ئیتر کەم کەمێک پەرەمان پێیە پەرەمان پێیا تا ئەم دوو سێ ساڵەی تۆزەیتر گەورەمان کردووە بینامان بۆ کردو و بەیتی گەورەمان کڕی بۆی تقریبان 5-6 ساڵە بێ و بەیتانەی خوارۆ کڕیمانە بۆی ئیتر هەر ساڵەیەکێکیان هەتا وردە وردە باش بوویتە خۆم و مناڵ و مێرد و کیسپڕەکەم و ئینجانە و جاری وا هەیە گوڵمان بۆیت لە ئێران و هاوکاریانەکەم بۆ ناشتنی و ئەنجا شەتڵ جەماش لە ماڵ نەبێ خۆم یارمەتی ئەم بڕوا شەتڵەکانە ناژین بە یەک و خۆم کیسەکان تێکەم گشتی ئینجانەکان هەر خۆمان تیانەکەین کرێکات نازانێت تێکا کرێکات زیاتر تێیەکات یا زۆرە یا کەم ئێتە خۆمان قیاسەکە ێزانی تێکردنیە بە قوم و لوم و ئەو هینەی پیکمۆزەی کە خۆمان دروستەکەین بەوانە و 6 حەونە خۆڵەکەی تێکەڵەکەین پیکمۆزی بازاڕیش بەوانەی شتێکەڵیانەکەین گەڵای درەخت بۆ بنی ئینجانەی گەورە و ئەوانە بەوانە تێکەڵیانەکەین لە ئێران و ڕشکەکەمان بۆیت خۆمان دروستەکەین اینجا قەڵەمەکانیش بە قەڵەمیش زۆرمان بەرهەمێناوە خۆمان قەڵەمی هەنارێ خۆمانێکین هەنجیرە هەر خۆمانێکین بازێ گوڵەباخی ئیتالیمان کڕی زوو ئێستا خۆمان بەرهەمێنی زیاتریان بەس بەهاران لێرە پەروەردە نابێت زیاتر بڕوا لە دەرۆ ئەیێنێت ئێستا ئیتر کاتی ئەم ڕشکانەیە لە ئێران بۆمان بێت ڕشکەکان کە بۆمان هات خۆمانی خێنی ئینجانەوە هەرچیشی مایە ئەبێ ساڵی دوای ئینجانەکەی بۆ بگۆڕیتەوە هەنا باشتر نابێت سییانیان باشن ئایانە بەس مامۆستا بوداک ئەو زیاتر چونکە ئەو دەرزەکانی دار و درەختە هێڤیش هەروایە هەنا ئێستا لەگەڵ خۆمانە ئەویزوویە ئەرۆڵاکیشیان ئەزانە خۆ زۆربەی ئەم ڕشکانە خۆم و هەناتێمان کردو جاری وا بۆ 2000 ڕشکمان تێکرد قەڵەممان ناشتۆ لە خوارۆ لەوە چە بینی بێت و لەوە ئەوە هی پارە ئەبێ ئیمساڵ بیگوێزینە ڕشکەکان ئەرەوە وەڵا خۆ من کە پێش ئەم مەشتەرێشکە هەم بوو زیاتر لە ئینجانە و حەوشە خەریک بووین حەوشەیەکمانەی سێش ڕستمی کۆنمانەی حەزەکەی سەیری کرد ئەڵا وەکو خۆی ئەوی جەمال ئەڵێت نازانم لە هیچکات درەختێک گودانەوە سۆز بۆ گشتی ئێستاش لە ماڵۆ ینی کۆڵان گشتی دار و درەختە زیاتر خۆم پەریان پێم و ڕێک و پێکیانەکەم و هێڤی و خۆم و هەڵیانە پاچین هەناو